زیاتر لە مانگیەکە بۆڕی ئاوی ماڵان لە گوندی ئەڵمانی کە بە پرۆژەی هێلانستی ناسراوە و لەلایەن کۆمپانای ڕووناکی تایبەت بە دروستکردنی یەکەکانی شتەجێبوون دروستکراوە شکاوە. شکانی ئەو بۆڕێش سەرباری ئەوەی بۆتە هۆکاری زیان گەیاندن بە شەقام هاوکات بۆتە هۆکاری بە فیڕۆچوونی ئاو دەیان ماڵیشی بێ ئاو کردووە. ئێمە داواکەن بێن ئەو جادە چاکەنەوە ئاوەگەش وڵای ئاوەگەی ماوەیەکە هەر نیمانە ڕۆژی دووسێ جاتێ حەساوکار ئەو دراسێمانە تازە ماڵیان خاستگرێ سێ ڕۆژە فەقیرەیان نیە بخ. دەبەرەوە ئێمامە ڕێگە چۆکردنە گوناحەوە ئاوە لێوێ ئەو ڕشە کەس بەدەمانەوەە چایکە. بۆ مانیەکە بێت مانیە زیاتر. حکومەت هیچ کەسێک نییە ئاوە ڕێک بداتەوە لێر. هەموو ڕۆژەوە ئەوە بەردەوامە. من بۆ ئەمە چێنێکگە ئەخوێنم لێرەوە دیم ڕۆم ئەوە هەروە. ئەخوا ئاوەکەمانەتی هەتا ئەتیە گیانمان دەرەکە. مێر منداڵێک کاو دەهێنێ بۆ ماڵان باسەوە دەکە بەهۆی شکانی بۆڕی ئاوی ماڵانەوە ئەو ئاو دەهێنێ بۆ ماڵەکان. هاوکات بەڕێوبەری ئاوی کلاریش ئاماژە بۆ دەکا کەەوە بۆڕیە لەلایەن کۆمپانیای دروستکەری یەکەکانی شتەجێبوونەوە شکێنراوە و دەبێ ئەو کۆمپانیایە چاکی بکاتەوە. ئێمەوە تەگەری و پازا بۆیانتیری بۆ ماڵەکان ئەمانیش. ئەمە لای خۆی خانیا سنددە نەجاتیان بێ لە بێخانی بەڵام بیاوی وای لێکردە کابێن لایە خەڵکی ئەو بێ. ئەو شکاویە شکاویەکە لە بۆری 400 ملیمی ناقلی پمپستیشنی ڕزگاری لە پرۆژەی پێزگەی کەلار ڕزگاری کە لەلایەن کۆمپانیای ڕووناکیەوە لە کاتی قیرتاوکردنی ئەو گەڕەکەدا شکاندوێتی ئەو کات کە ئەو قیرتاوی کردووە ئەو بۆریە ئاوی پێدا نەڕۆیشتووە و لە ئێستادا کە بۆریەکە ئاوی پێدا دەڕوا بۆتە هۆی ئەوەی کە ئاو بێتە سەرەوە. بەڵام ئێمە لە ڕێگەی خۆمانەوە نووسراومان بۆ ئیداری گەرمیان کردووە ئیداری گەرمیانیش بەڕێوبەرایەتی گشتی و بەرهێنانی سلێمانی ئاگادار کردوەتەوە کە کۆمپانیا هەستێت بە چارەسەرکردنی بە زووترین کات. ئەگەرچی حکوومەت لە ئێستادا بە بیانی قەیرانی دارایی سستە لە چارەسەرکردنی کێشە و گرفت و داخوازیەکانی هاوڵاتیان بەڵام لە توانای حکوومەتدا هەیە کە فشار بخاتە سەر کۆمپانیەکانی کەرتی تایبەت لە کاتێکدا زیان بە هاوڵاتیان دەگێنن قەرەبووی هاوڵاتیان بکەنەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.